ڕەنگە زۆرینەمان زۆر حەز بە بۆنێکی تایبەت بکەین کە ڕەنگە ساڵانێکی زۆر ئێمە ئەو جۆرە بۆنەمان بەکارهێنابێ، بۆیە ئەتەکێتی بەکارهێنانی بۆن بەپێی شوێن و کاتەکان ڕەنگە زۆر کات گۆڕانکاری بەسەرایەت. بۆیە ئەمڕۆش ئێمە لەم تەوەرەیە قسە لەسەر ئەم بابەتاکەین. هەروە خاتونێکمان لایە بەهۆی ئەوەی کە خۆی زۆری حەز لە بەکارهێنانی بۆن بووە، هەر لەم نێوەندایە توانیوێتی براندێکی تایبەتی خۆی هەبێت، بێت بە خاوەنکارێک و کۆمەڵێک بۆنی تایبەتی لە وڵاتانی دەرەوە دروست کردەوە هێناوێتیەوە بۆ ئێرە، بۆی کە لەسەر ئەم بابەتانە گفتوگۆ بکەین. ئێستا بە خۆشحاڵیەوە خاتوو ژیا کەمال کە وەکو خاوەنکارێک ئێستا لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ ئامادەیە. خاتوو ژیا، سڵاوە لێ بێ، بەیانی باش بێ. زۆر بەخێر بێی سەرچاوان. بەخێر هاتیت. خاتوو ژیا، ئەمەوێ دەستپێکی گفتوگۆکانمان لە ئەوە دەست پێ بکەم، خۆ تا چەند حەزت لە بەکارهێنانی بۆنە؟ زۆر. تەبعەن خۆشەویستی بۆن وای لێکردم کە دەست بکەم بەو ئیشەش. زۆر باشە، دەستت خۆش بێ. کەواتە با ئێستا قسە لەسەر ئەتەکێتی بەکارهێنانی بۆن بکەین. پێمان بڵێ ئەتەکێتی بەکارهێنانی بۆن بەپێی شوێن و کاتەکان چ گۆڕانکارییەکی بەسەرایەت؟ تەبعەن ئێمە ناتوانین لە هەموو کاتێکا هەموو جۆرە بۆنێ بەکار بێنین، ئەبێ بۆن کات و شوێنی خۆی هەبێت. لە کاتی باشە. کۆبوونەوەکانە ئەبێت بۆنێ بەکار بێنین کە نەبێتە هۆی بێزارکەری بەرامبەرەکە. بەڕاستی ئەبێت بۆنێک بێ کە یعنی نەبێتە هۆی بێزارکەری و بەرامبەرە. ئێستا تۆزێ نازانم قەلەق زۆر باشە. زۆر باشە. زۆر کات ئێمە کە باسی ئەتەکێتی بۆ نەکەین و بەکارهێنانی بۆ نەکەین، ئەمانەش کۆمەڵێ تایبەتمەندی خۆی هەیە. ئەو تایبەتمەندیانەش لەوانەیە بە پێی بۆچوونی کەسەکان یا خوانەی کە خاوەنکارن وەکو خاتوو ژیا، یاخۆ ئەو کەسانەی کە هەڵەسن بەوەی کە بە شێوەیەکی باش براندێکی تایبەت بە خۆیان هەبێ، بە پێی وەرز و بە پێی سەرما و گەرما ئەمە گۆڕانکاری بەسەرایە وە لە هەمان کاتیشا هەوڵەدرێ کە بە شێوەیەکی باش لە نێوان خانمان و پیاوانیشا بۆنەکان جیاوازی هەبێت و ئێستا بینی زۆر گرنگی بە کوالێتیەن کۆمپانیاکان لە پێشبڕکێی ئەوەیان کە بە شێوەیەکی باش بتوانن هەوڵبەن باشترین بخەنە ڕوو. ڕاستە جا سەرکۆ بەڕاستی بەکارهێنانی بۆن لەگەڵ ئەوەی بۆ شوێنەکان ڕەنگە زۆر کات جیاوازی هەبێ، بەپێی وەرزەکانیش گۆڕانکاری بەسەرایەت، بۆ نموونە ئەڵێن ئەم بۆنە بۆنێکی هاوینەیە یاخود بە پێچەوانەوە ئەمە بۆنی زستانەیە، ئیتر جا حەز و خولیای کەسەکانیش بەڕاستی ڕۆڵەگێڕێ لەوەی کە بتوانن چ جۆرە بۆنێک بەکار بێنن، جا وەکو خاتوو ژیا خۆی باسی لێوە کرد خۆی بە حوکمی ئەوەی کە زۆری حەز لە بەکارهێنانی بۆن بووە زۆر بۆنی بەکارهێناوە هەر لەبەر ئەوە بیری لەوە کردۆتەوە کە لە بۆنە ببێت بە خاوەن براندێکی تایبەتی خۆی و ئەو بۆنە تایبەتانە بێنێت بۆ خانمان. جا دواتر پرسیاری ئەوەی لێ بکەین با بزانین خاتوو ژیا بە تەنها ئەم بۆنانەی کە بۆ نمونە براندی تایبەتی خۆیەتی بە تەنها بۆ ژنانە یاخود پیاوانیشت پشتگوێ نەخستووە، بۆنی پیاوانیشت لایە؟ بێگومان ئەو خەتەرە لە پیاوان ناکرێ. 26 جۆر بۆنم هەیە، دەی تایبەتە بە پیاوان و شانزەی بە ئافرەتان، بە حوکمەوەی کە ئافرەتان زیاتر بۆن بەکارێنن. ئەها زۆر باشە. دروستکردنی ئەم بۆنانە لە هەرێمی کوردستانە یان لە وڵاتانی دەرەوە دروستت کردووە؟ تۆزێ باسمان لەسەر ئەمەش بۆ بکەی. من خۆم ماوەیەکی زۆرە لە وڵاتی ئەڵمانیا ئەژیم، خۆشەویستی بۆن وای لێکردم کە دەستکەم لەگەڵ شەریکێکی ئەڵمانیا دەستکەم بە ئیشی بۆن. من لە مەندوبیەوە دەسم پێکرد، یعنی ئیتر وام لێ هات هەتا بکەمە سەر و مەرحەلەی کە خۆم براندێ بۆ خۆم بکەم. بێگومان 8 ساڵ لەو بوارە ئیشەکەم، 3 ساڵی بە شێوەیەکی ئەکادیمی بۆم خوێن و یعنی کە بتوانم لەگەڵیانە بۆنەکە دروست بکەم و شێوەی دروستکردنەکەشی بۆ من زۆر گرنگ بوو، چونکە حەزم لە ئیشەکە بوو، پێم خۆش بوو فێریش بووم کە چۆن دروست ئەکرێ. زۆر باشە. لە ڕووی کوالێتیەوە تا چەند کارتان لەسەرەوە کرد کە باشترین بخەنە بەردەست بۆی کە بۆنێک بێ بتوانێت زیاتر بێتە ناو خەڵکە و زیاتر خەڵک گرنگی پێ بدات. ماوەیەکی زۆریش بمێنێتەوە. ماوەیەکی زۆر بمێنێتەوە. ئێمە لای خۆمان وا بوو. بەڵێ بێگومان ئێمە لە ناو بازاڕا ئێستا دیارە، یانی هەچ کەسێک کە بڵێ لە دەرەوە شتێک لە دەرەوە دروست بکرێ بە تایبەتی ئەڵمانیا و ئەم جۆرە شوێنانەش کوالێتەکەی زۆر باشە. من بەڕاستی هەتاکو ئێستا هەچ کەسێک ئەم بۆنەی منی بردبێ دووبارە بۆی هاتۆتەوە، یانی زۆر لێ ڕازی بووە، کوالێتی زۆر باشە، مانەوەی زۆر باشە. هەشە بۆنی تریش هەیە یانی کە زۆر نامێنێتەوانێ و ئەکەوێتە پێی سعرەکەش. باشە خاتوو ژیا پێم بڵێ بۆ نمونە ئێستا ئەم بۆنانەی کە تۆ لەگەڵ خۆتا هێناوتە بۆ ستۆدیۆ هەر یەکەیان و ڕەنگێکی جیاوازتریان هەیە، ئەم ڕەنگانە بۆ نمونە بۆ چیەکێکیان پرتەقاڵێکیان سەوزەکی کاڵێکیان زەردە، ئەم ڕەنگانە پەیوەندی بە چیەوە هەیە؟ ئێمە زۆر جۆر موادمان هەیە، زۆر جۆر شتمان هەیە کە تێکەڵ بە بۆنەکانی ئەکەین. بۆ نموونە میوە، میوەمان هەیە، گوڵمان هەیە، گوڵەکان ڕەنگەکانیان جیاوازە، هەمانە هەر دارە، هەمانە چەرمە، یانی بەپێی ئەو موادانە، بەپێی ئەو شتانەی کە بۆنەکەی لێ دروست دەکرێت ڕەنگەکەش دەگۆڕێت. زۆر باشە باسی تایبەتمەندیەکانی بۆن بکەین بۆ نمونە بۆنمان هەیە ئەتوانێ بەس لەبەر لە پێستی بیت یانی بۆ جل نابێت بۆ جل لەوانێت خراپ بێت یان ڕەنگی لەسەر دروست کا بۆنمان هەیە توانی بە گشتی بەکاری بێنی بۆنمان هەیە بۆنێکی زۆر قورسە بۆنمان هەیە بۆنێکی زۆر فێنک و ساردە بۆنمان هەیە چەورە بۆنمان هەیە چەور نییە ئەمانە لای ئێوە تا چەند جیاکاری بۆ کەن بۆی کار کەسێک بەپێی داواکاری خۆی ئەو بۆنەی دەستکەوێت کە ئەیەوێت. بەڵێ خۆی بۆنی ئۆرجینال بۆنی ئەسڵ کە وتت بۆن نە ئەبێ زەرەری هەبێ بۆ پێست نە ئەبێ ببێتە پەڵە بەسەر جلەوە هەنێ بۆن هەیە چەورەکەی زۆر زۆرە یعنی ئەوە کە ئەی لە جل پەڵەی پێوە دیارە بەس بۆنی ئەسڵ و ئۆرجینال بەڕاستی نە پەڵە دروست دەکات نە زەرەریشی هەیە بۆ پێست ئەتوانی بۆ جلیش و بۆ پێستیش بەکاری بهێنی. یانی ئێستا من بۆنەکان متوانم بڵێم بە گەرەنتیەوە بۆ هەموو شتێک توانین بە جلیش و بە پێستیش هیچ زەرەرێکی باشە ئەم بۆنانە ئەمە براندی تایبەتی خۆتە جا هەر یەکەیان و کە ڕەنگێکی جیاوازی هەیە دڵنیام ناوێکی جیاوازتریشیان هەیە ناوەکانت بەپێی چی بۆ نمونە داناوە؟ خۆی بڵێین براندەکە هەر براندێکی کوردیە و بە ناوی خۆمە بەڵام بۆنەکانم هەر بۆنە و ناوێکی هەیە بڵین ناوەکانم بە international داناوە چونکە ئەمێ بەڕاستی بە هەموو جیهانی بناسێنم بۆنەکە ناکرێ من ناوێکی کوردی دابنێم و خەڵکەکە لی تێنەگا بەس من ناوێکم داناوە کە international بێ و هەموو کەس بزانێ مانای ئەو ناوە چییە هەر بۆنە و ناوی دوورگەی وڵاتێکم لێناوە. ناوی دوورگەی وڵاتێک. زۆر باشە کارکردن لەسەر دروستکردنی ئەم بۆنانە ئێستا لێرە کاری لەسەرەکەی یاخود لە ئەڵمانیا چونکە زۆر کات لانە باسی ئەوەکەین زۆر کوردی خۆمانەیە نەک وەکو خاتوو ژیا چەندین کوردی کەمانەیە لە بوارە جیاوازەکانی ترا توانیویانە خۆیان ببیننەوە تواناکانی خۆیان ڕاست هەر لە پرۆگرامی ڕۆژێکی نوێ شاو خاتونە دەست ڕەنگینانەی کەلامان بوون بەڕاستی هەمیشە وتومانە ئومێد دەکەین ببین بە خاوەن براندێکی تایبەتی خۆتان یاخود زۆرینەیان هاوشێوەی خاتوو ژیا براندێکی خۆیان هەبووە. هەندێکیان لەو خاتوونانە کە لە چەند ڕۆژی ڕابردووە لامان بوو کە لەوێ خۆی شێفە و لە چەندین کەس لەوێ لەبەر دەستیا ئیش ئەکات. بۆیە زۆر گرنگە ئێمە توانای کوردەکانی خۆمان بیەنینەوە ناو کوردستان، بیەنینەوە هەرێمی کوردستان بە شێوە لە شێوەکان بتوانین هاوکاری کەسانی تر بکەین کە ئارەزوومەندی ئەم بابەتەن. جا من ویستم لە خاتوو ژیا ئەوە بپرسم ئێستا دروستکردنی ئەم بۆنانە هەر لە ئەڵمانیا دروستیەکەی لەگەڵ ئەو کەسانەی کە لەگەڵیانە کارەکەی یاخود هێناوتە لێرە؟ من بۆنەکان لەوێ دروست دەکەم بەداخەوە شانسێکی وام نییە کە لێرە بتوانم شەریکەیەک یان شوێنێکی وا دابین بکرێت چونکە بەڕاستی بە تەنیا من وەک ئافرەت لێ ناتوانمەوە کولفێکی زۆری تێ ئەچێ ینی لەوێ دروستی ئەەکەم وەک وتم خۆم لەگەڵ شەریکێکی ئەڵمانیا ئیشەکەم ئیتر وەکو ڕێککەوتنێک لەگەڵیانا ڕێککەوتم کە بتوانم هەر خۆم لەوێ بۆنەکانم دروست کەم و بە براندی خۆم بیهێنمەوە بۆ ئێرە. باش. یانی ئەو شانسەم هەیە کە لەوێ ئەوە دروست کەم بەس لە چەند کەسێکیش داوام کردو و باسم لەسەر کردو کە بتوانم ئەو شەریکی کە لەوێ دروستەکەم بیهێنمەوە بۆ ئێرە هەتا بتوانم هەلی کار ببم بە چەند گەنجێک ئومێد دەکەینەوە کارێکی زۆر باشە چەند کەسانێکیش چەند گەنجێکیش بە لە سلێمانی لە زانکۆی سلێمانی لە زۆر شوێنی تریش پەیوەندیان پێوە کردووم پێیان خۆش بوو کە کۆرسێ بکەم دەربارەی دروستکردن و چۆنێتی بۆن یانی زۆر شانسێکی وام نەبووە تاکو ئێستا بەس هیوادارم کە بتوانم. ئومێد دەکەین ڕۆژێ بێت کارگەکە و بهێنیتەوە هەرێمی کوردستان و لەو نێوەندایە ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان بخەیتە سەر کار و هەلی کاریان بۆ بڕەخسێنی. جا لەگەڵ ئەو بۆنانەی کە هێناوتە قاوەشت هێناوە لەگەڵ خۆتا. ئەمەوێ باسێک لە قاوە بکەین بۆچی زۆر کات بۆ نمونە لە دوکانی بۆنەکانا بۆن و قاوە بەیەکەوە دانراوە یەعنی کە تۆ زۆر بۆنی هەندێک لە بۆنەکانەکەی تر دواتر هەستەکەی لوتت پڕ بۆتەوە بۆنی تر ناکەی. بەڵێ خۆی. قاوە چ کاریگەریەک دروست دەکا لەو کاتانەیا؟ ئێمە کە چەند بۆنێک بۆن کەین ئیتر لوتت پڕە بێ ناتوانی بۆنێکی تر بکەی لەبەرەوەی کە زۆر مادەی چێتە ینی ناتوانی بۆنەکەت ئەوەستێنێ بەس قاوە بۆن بڕا ینی کە تۆ زۆر بەقوتە ینی کە بۆنی قاوەکەی کرد ئیتر وەکو شتێکا چۆن ئەڵێ پاکیەکاتوانێ بەڵێ ئیتر ئەتوانێ بۆن بە ئاسانی بۆن بکاتەوانێ لە باشە خاتوو ژیا لە کاتێکا کەسێک کە بۆ نمونە یەت بۆ لای تۆ تا چەند ڕێنماییەکەی پێی بڵێ بڵێ ئەمە بۆنێکی هاوینەیە یاخود ئەمە بۆنێکە بۆ ئەم وەرزە نابێت یان بۆ تۆ بۆ زیاتر بۆ چ مناسبەیەک بۆ چ شوێنێک زیاتر بەکارێنی واتە چۆن ڕێنمایی خەڵکەکەی لە کاتێکا کە ئەیانەوێ یەکێک لەم بۆنانە لای تۆ بەرن. بەڵێ بە پێی ویستی ئینسانەکانە بەڕاستی هەیە پێشی ئەڵێم ئەڵێم ئەمە بۆ زستانە بۆ هاوین نابێ بەس ئەڵێ من حەزم لێتی ئەتوانێ بەکاری بێنێەوە کێش نابێتە کێشەیەک بەڵام هەموو وەرزێکیانی بۆنی خۆی بەکاربێنی زۆر باشترە چونکە زۆر کەس هەیە بۆ نمونە بۆنێکی کردووە بە بۆنێکی تایبەتی خۆی تر چوار وەرزەی ساڵەکەرەوە بۆنە لە خۆیان ئیتر ئەڵێ با چۆن ئەڵێ بەو بۆنە بناسرێم و. بەڵێ خۆی کەسایەتی ئینسان بەڕاستی بە بۆن ئاناسرێت یانی زۆربەمان لەوە یادگاریمان بۆ هەبێ سوتفە ئەکات تۆ بۆنێکەکەی لە شوێنێ لەپڕ کەسێک یەتەوە یادت ئەڵێی بۆنی فڵان کەسی لێ هاتووە یانی کەسایەتی ئینسان بە بۆن ئەناسرێتەوە زۆر جار ئەڵێ من ناتوانم بۆنەکەم بگۆڕم ئەرێ بێ بۆنەکەی خۆم بێ ئیتر زستانە بێ و هاوینە بێ ئیتر ئەوەش ئەکەوێتە سەر ویستی خۆی من ڕێنمایی هەموو کەسێک ئەکەم یان هەنێک کەسێ ئەڵێ من تا ئێستا بۆنی خۆم نەدۆزیوەتەوانێ چۆن بتوانم بۆنی خۆم بدۆزمەوانێ بەڕاستی وایە هەنێ بۆن هەیە ناگونجێ لەگەڵ پێستی تۆ ینی هەنێ مادە هەیە لە بۆنەکانە ناگونجێ چونکە ئێمە هەر کەسە و پێستی خۆمان مادەیەکی تایە ئەو مادەی پێوترێ فێرەمۆنە نازم بە کوردی چیە بەس فێرەمۆنە یعنی هەر کەسە و فێرەمۆنەی خۆی بۆنی تایبەتی خۆیەتی ئەبێت لەگەڵ ئەو مادەیە بگونجە کە لە بۆنێکا هەیە ئیتر بە مروری زەمەن تۆ ئەو بۆنە ئەدۆزیتەوە کەی خۆتە. زۆر باشە ئێمە کە باسی بۆنەکەین حەز و خولیای تاکە یانی خۆت حەزەکەی بۆنێکت هەبێ کە بۆنت خۆش بێ بەڵام زۆر کات ئەبێ حساب بۆ بەرامبەرەکەشت بکەیت یانی زۆر کات تۆ کەسێک بۆنێکی بە دڵە بۆنێکی قورسە بەڵام ئەچێتە شوێنێکی گشتیەوە یاخود لە پاسێکی گشتیا یاخود لە شوێنێک لە پارکێکا دانیشێ بۆنەکە بەو ناوەیە بڵاوکاتەوە لەوانەیە کەس نەتوانێت دابنیشێ ئەمە تا چەند گرنگە بۆ نمونە ئەو کەسە گرنگی با بۆی کە چەند حەزەکا و بۆنەی پێوە بێ بەڵام گرنگیش با بە چواردەورەکەی کە بەو بۆنە بۆ نمونە ئیزعاجە بن یاخود پێی بێتاقەتە بن. من لە سەرەتای بەرنامەکە باسی ئەوم کرد وتم هەنێ شوێن هەیە نابێ هەنێ بۆنی تیا بەکار بێنی چونکە خۆت دەزانی ئەوە بە قۆتە یان بۆ ئەو شوێنی ینی کۆبوونەوەیەکی زۆر هین نابێت تۆ نزیکی کەسێک بیت هەتا تەئسیر کاتە سەر ئەو کەسە یا بێزار بێ پێی باش. باشترە یان بۆ شوێنە. دیاردەیەکی کە تخوا باش باس کەین هەندێک کەس هەیە بۆنی لە خۆی یاوە بەیانی کا خۆی شۆردوە هاتۆتە بەڵێ دەرەوە بەڵێ. لەبەرئەوەی ئێستا تۆزێ ژینگەکە گەرمە بەڵێ. هەر سەر دوو سەعات جارێ بۆنەکە دەرێنێتەوە لە خۆیا نازانێ کە ئەمە بەڵێ. لەگەڵ پێستیا لەوانەیە بەهۆی ئارەق کردنەوە بەڵێ. ئەو بۆنەی کە خۆی نەیات بۆنێکی کە بات و لەوانەشە ناخۆش بێ ئەمە تا چەند گرنگە گرنگی بەی بۆ. من نەسیحەتم بەو کەسانەی کە بەو جۆرە بیرەکەنەوە لە هاوینا کە یەک جار بۆنت دا لە خۆت زۆرتر ئەمێنێتەوە چونکە بۆن دایمە شوێنی گەرمی ئەوێ دایمە شوێنێکی ئەوێ کە عارەقەکاتەوە چون وەک ئسفنجە و بۆنە هەڵەمژێ ماوەیەکی زۆر پێوەی ئەمێنێتەوە لە هاوینا بەڕەئی من جارێک بەسە لە زستانا چونکە ساردە پێستمان دایمە ساردە وشکە بێتەوە ئەگەر دوو سێ جاریش بەکاری بهێنی نابێتە هۆی بێزارکەری بەرامبەر بەس لە هاوینە جارێ بەسە. زۆر باشە خاتوو ژیا ڕەنگە زۆر کات وەکو سەرکۆ کەمێک باسی لەو بابەتە کرد من زۆر کەسم بینی بێ بڵێ با کە چم بۆ شوێنەکە بۆنەکەم زۆرتر بەرگە بگرێ زۆر بمێنێتەوە لە جیاتی بۆ نمونە یەک دوو پام بۆ نمونە زۆر لە خۆیە وەکو چۆن ئەڵێ ئیتر ڕەنگە ددانەیەک لە خۆی با خۆی پێشە بە کوردێکی خۆمان ئەڵێن با ئەبێ بەو شێوازە بێ ئەتەکێتی بەکارهێنانی بۆن بەو شێوازە یاخود نەخێر تۆ کە بۆنێکی مارکە و باشت بەکارهێنا پێویست ناکا ئەو هەمووە لە خۆت بەی. نا هەنێ کەسێ نایە لە شوێنێکی یانی شوێنی عەترێ بێ بزانی ئەی لە چ شوێن لە چ شوێنێکا بەکاری ئەهێنی بەڕاستی لەو شوێنانەی ئێستا باسم کرد لە پشتی گوێ و لەو شوێنانەی کە عارەقەکەنەوە یان گەرمن. ئەبێ لە جل بدرێ بۆن؟ ئەبێت ئەبێت لە جلیش بدرێ هەتا تو هەنێ جار یانی خەڵکە یا لە قژیشی تۆزێ زەرەری هەیە بۆ قژەکە بەڵام سەبۆنی بە قژیشەوە تایبەتیشە هەیە زیاتر بە قژ. ئەمێنێتەوە بەڵێ بە تایبەت بە قژیش هەیە ئێستا. زۆر باشە بەڵێ. ئێمە هەمیشە کە باسی بۆن ئەکەین و دروستکردنی بۆن ئەکەین ئەگەڕێینەوە بۆ سەرچاوەکەی بۆ پێکهاتەکەی کە هەمیشە بەڵێ. وتومانە کە باسی بۆن ئەکەی گوڵمان دێتە بەرچاو بەڵێ. یانی بە ڕاستە. گۆڵە جیاوازەکانیشەوە هەر وایە. یەکە و بەڵێ. کاری لەسەر ئەکرێ و هێنرێت لە شوێنی تایبەتە تێکەڵ بە چەند مادەیک ئاکرێ بەڵام بەڵێ. ئێستا هەر هەوڵەدرێ لەوانەیە لە سروشتیش نەبێ بە تێکەڵ کردنی کۆمەڵێ مادە لە ڕێگەی کیمیاییەوە بەڵێ. ئەو بۆنە دروست بکات بەڵێ. ئێوە وەکو ئەو شوێنەی کاری تیاکەن تا چەند گرنگیتان ناوە بۆی کە کارەکەتان زیاتر سروشتی بێ یانی کارەکەتان زیاتر بە شێوەیە لە شێوەکان لەو گوڵانەوە سەرچاوە بگرێ کە ئێمە لە کۆنیشەوە کە باسی بۆنیان کردووە ئەوەیان کردووە بە بۆن و خەڵک لە خۆیەوە. بەڵێ ڕاستە ئێمە هەوڵێکی زۆرمان من خۆم شەخسی خۆم هەوڵێکی زۆرمان ناوە کە مادەی کیمیایی و مادە زیان بەخشەکان زۆر بەکار نەهێنین و زۆربەی زۆری شتەکانیشمان میوەی تایە یعنی بۆنم هەیە گوڵی هەرتیانە. گوڵی تیا نییە؟ میوەیە بەڵێ وەکو چی بۆ نموونە؟ هەمە چەرمە لەگەڵ دار گەڵا یانی پیاوانەکان گوڵی تیا نیە بە هیچ نەوعێ هەمە هەر لە بەهاراتە هەمە هەر میوەیە هەمە گوڵە یانی زۆر زۆر بابەتمان هەیە. خوا زیاتر لەسەر کامیانە؟ بۆنی شیرین لێرە زۆر بەکارێنن. بۆنی شیرین. بەڵێ. بۆنی شیرین بۆ چ بۆ نمونە بۆنەیەک ئەبێ بۆ چ چوونە دەرەوەیەک ئەبێ تۆ بتوانی بەکاری بێنی؟ ئاخر بۆن تا بۆن کەوتووە بۆن هەیە زۆر زۆر شیرینە ینی زۆر بە قوتە پێویست ناکا بۆ شوێنی زۆر داخرا و ناو کۆمەڵێکا بەکار بێت زۆر زۆر بە قوتەکەوێت تا هۆی بێزارکەری بەرامبەر. بۆن هەیە هەر شیرینە یانی لە میوە دروست کراوە زۆر هادئ و زۆر سەرنج ڕاکێشیشە. باشە لەوە گشتیە توانیم و کاتێ بەکاری بێنین. باست لەوە کرد وتت لە میوە و لە گوڵ و ئەم بابەتانەی تر بۆنت دروست کردووە جا ئێستا ڕەنگە خەڵکانێک هەبێ خواستیان لەسەر بۆنی زۆر قورس بێ بۆ نمونە ئەو بۆنانەی کە لە عود دروست دەکرێ بەڵێ. تۆ هیچ کام لەوانەت هەیە؟ من یەک دوو بۆنم عودم بەکار هێناوە بەڕاستی. ئیتر هەمووی میوە و گوڵ و شتی سروشتی و بەهارات و شتی خۆمانە گوڵ و گژ و گیا و ئەم جۆرە زۆر باشە مادام لە وڵاتی ئەڵمانیای لە ڕێگەی ئەکادمیەوە بۆ خوێندووە و ئنجا دەستکردوە بە کار ئێستا ئێمە لە لە بە شاری سلەیمانیە نازانم ئەگەر چوبیتە بازاڕ سەرنجت دابێ دوو بۆن دوکانێکی زۆری بۆن کراوەتەوە ئنجا ئەو بۆنانەش هەمووی تێکردنەوە و چی دەوێت ئەو بۆ تێکەڵەکا و چەوریەکی زۆریشی هەیە. زۆری تیایە وایە. ئایا ئەمانە بۆن باشن یاخود ڕێک لە ڕووی کوالێتیەوە خەڵک ئەتوانێ بەکاری بێنێ؟ من ناتوانم لێرەوە بڵێم باش نین یا بەکاری نێنن لەبەرئەوەی ئێستا هەر کەسە و ئیشی خۆی ئەکات و ڕاستە. بەڵام من پێم باشە کە چەورەکان باش نییە و چونکە خۆی عەتر ئەگەڕێ بۆ شوێنی چەور نابێ خۆشی چەور بێ. عەتر خۆی شوێنی چەوری ئەوێ کە لێی بدرێ ئەگەر خۆشی چەور بێ نابێت یانی پێم باش نیە کە زۆر عەتر چەور بێ ئیتر نازام بەس ئەوەی کە من باسم لەسەری کرد زیاتر تەبیعی بێ باشترە. زۆر باشە دەستە خۆش بێ خاتوو ژیا.